بەیانیتان باش گوڵە جوانەکانی من هیوادارم هەمووتان زۆر باش و تەندروست بن. ئەمڕۆ شاتمەوە بۆ لاتان بە وانەیەکی نوێەوە، باوکە گیان وانەی ئەمڕۆمان بریتیە لە چی؟ لە ڕاهێنانی بابەتی، ڕاهێنانی یەکەمی بابەتی منداڵی ژیر. لە منداڵی ژیرە دەرسی پێشووتمان پێویستە واتای وشەکان بنووسنەوە لە دەفتەرەکەتاندا و دواتر بیخوێننەوە. وا بوو ئێستا چییەکەی تۆ کتێبەکەت ئەهێنی لەگەڵ دەفتەری کوردیەکەتە؟ قەڵەمەکەش بدەستەوە بێ باوکە گیان. بەیەکەوە چییەکەین؟ بەیەکەوە ڕاهێنانی یەکەم حلەکەین. زۆر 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 ئاسانە، پرسیارە لەسەر بابەتەکە. پێمان دەڵێت چی بکە؟ پێویستە ئەم ڕاهێنانە لەناو دەفتەرەکە تا بنووسیتەوە. باشە گوڵی من، لەناو دەفتەرەکە تا ئینووسیتەوە بۆی دەسوخەتە زۆر زۆر جوان بێت و ئیملاشە باش ببێ. جا چاوم لە هەمووتانە، ئەشزانم کێ زوو چالاکیەکەی ئەنووسێتەوە کێ ناینووسێتەوە. ڕاهێنانی یەکەم پێمان دەڵێ وەڵامی ئەم پرسیارانەی خوارەوە بدەوە. باشە، چەند پرسیارێکی لێ کردوین. یەکەم پرسیارمان پێمان دەڵێ یەکەم قوتابی کەی لە خەو هەڵدەستێ. بزانم کێ زیرەکە پێمەڵێ پرسیاری یەکەم قوتابی کەی لە خەو هەڵدەستێ. بزانم کێ زیرەکە پێمەڵێ قوتابی ئەبێ کەی لە خەو هەستێ. ئەبێ بەیانیان درەنگ لە خەو هەستێ؟ نەخێر، وەڵامەکەی ئەڵێین قوتابی بەیانیان زوو لە خەو هەڵدەستێ. زوو لە خەو هەڵەسین شەوان زوو ئەنوین، بەیانیان زوو لە خەو هەڵەسین بۆی چالاک بین، بۆ ئەوەی چی بین؟ بۆ ئەوەی ئازا بین، بتوانین ئیشەکانی ڕۆژانەمان بکەین، سەعیەکانمان بکەین. ئەگەر هەر درەنگ هەڵسی لە خەو، هەموو گیانە ئایەتە ئێش و بێتاقەتە بی، هیچ تاقەتێکە نامێنێت. دایم خەواڵووە بێ ئەگەر بەیانیان درەنگ لە خەو هەستی. ئەمە یەکەم. واتە تۆ پرسیارەکەشە نووسی لە دەفتەرەکەتا، وەڵامەکەشی ئەنووسی لە ژێریا. باشە، ئەمە نیشانەی چییە؟ نیشانەی پرسیارە. نیشانەی پرسیارە، ئەها، ئەوە ئەو عەلامەتی چییە؟ عەلامەتی پرسیارە لە هەر شوێنێکە بینی و واتە ئەو پرسیارە لێ یەکابێ تۆ وەڵامی بیتەوە. دووەم، دەبێ چۆن نان بخۆین. ئەبێ ئێمە چۆن نان بخۆین؟ ئەبێ بە پەلەپەل نان بخۆین؟ نەخێر. دووەم لێرەیان نووسیومە دەبێ چۆن نان بخۆین. لە وەڵامە دەڵێین دەبێ بەهێمنی نان بخۆین. ئەبێ بەهێمنی و لەسەر خۆی نان بخۆین، نابێ پەلەپەل بکەین. ئەبێ بە هێواشی خواردنەکە لە دەممانە بجوین و قوتی بێین. ئەگەر بە پەلەپەل بیخۆین ئەپەڕێتە قوربمان و دواتر ئەکۆکین. نابێ، خراپە. سێم، دەبێ لە ناو پۆل چی بکەین؟ کێ پێمەڵێ بێ لە ناو پۆلا چی بکەین؟ ئەبێ لە ناو پۆل چی بکەین؟ وەڵامەکەی کێ زیرەکە پێمەڵێ؟ ئەدەی؟ ئافەرم، دەبێ لە ناو پۆل بە بێدەنگی دابنیشین و گوێ لە مامۆستاکانمان بگرین. ئەبێ لە ناو پۆلا چی بکەین؟ بێدەنگ بین، عاقڵ بین، گوێ لە مامۆستا بگرین بۆ ئەوەی فێر ببین. ئەنجا لە پۆلا دەنگە دەنگ نەکەین. ئەگەر پرسیارێکمانە بوو دەست هەڵ ببڕین بۆ وەڵامی مامۆستا بینەوە. ئەبێ لە ناو پۆلا ئەرکەکانمان جێبەجێ بکەین. مامۆستا لەسەر بۆرد هەرچیەکی نووسی و پێیوتین بینووسنەوە، خێرا ئێمەش بینووسینەوە. کەواتە ئەبێ لە ناو پۆلا چی بکەین؟ بێدەنگ و هێمن و لەسەر خۆ بین، گوێڕایەڵی مامۆستا بین و هاوڕەکانمان بێزار نەکەین. کەواتە تۆ ئەم ڕاهێنانی یەکەمە باوکە گیان لە ناو دەفتەرەکە تا هەر هەمووی بە دەسوخەتی جوان ئەنووسیتەوە. باشە گوڵی من، باوکی من، یەینە سەر ڕاهێنانی دووەم. ڕاهێنانی دووەم پێمان دەڵێ ئەم بۆشایانەی لای خوارەوە پڕ بکەرەوە. پێویستە تۆ چی بکەی؟ پێویستە تۆ بە هەمان شێوە ئەمە لە ناو دەفتەرەکە تا بنووسیتەوە. بۆشاییەکانیش لە ناو دەفتەرەکە تا ئەنووسینەوە و پڕێکینەوە هەمووی. یەکەم ئەنووسی بەیانیان ئەو کوکو بۆکە کوکو ئیزعاجی کردن داوی لە بوردنەکەم بۆ تانە خوێنێ. دووەم، ڕاهێنانی دووەم چییەکەین؟ ئەڵێین ئەم بۆشایانەی لای خوارەوە پڕ بکەرەوە. تۆ بە دەسوخەتی جوان ئەم سێ خاڵە لە ناو دەفتەرەکە تا ئەنووسیتەوە و بۆشاییەکان پڕەکەینەوە. زۆر زۆر ئاسانە. یەکەم ئەڵێ بەیانیان زوو
چیەکەی؟ لە خەو هەڵدەستم بەیانیان زوو لە خەو هەڵدەستم. دووەم بە بۆشایی دەست و دەم و چاوم دەشۆم. بەچی دەست و دەم و چاوم دەشۆم؟ بە ئاو و سابوون. زۆر ئاسانە، بە ئاو و سابوون دەست و دەم و چاوم دەشۆم. سێم گوڵی من پێمان دەڵێ گوێ لە گوێ لە چیە گرم لە ناو پۆلە؟ گوێ لە مامۆستاکانم دەگرم. مامۆستاکانم دەگرم. گوێ لە مامۆستاکانم بە ئەو مە جوان بنووسم بۆتان ئەو ببوورن. گوێ لە مامۆستاکانم دەگرم. باشە باوکە گیان، کەواتە بە ئەوەشتان بۆ چاکەم. گوێ لە مامۆستاکانم دەگرم. ئەمە ڕاهێنانی چەنەم بوو گوڵی من؟ ئەمە ڕاهێنانی دووەم بوو. کەواتە پێویستە تۆ ئەم ڕاهێنانەش لە ناو دەفتەرەکە تا بنووسی. ئەم دوو ڕاهێنانە ئەخوێنین بۆ ئەمڕۆ بۆ ئەوەی تۆی گوڵ هیلاک نەبی. ڕاهێنانی یەکەمیش و ڕاهێنانی دووەمیش لە ناو دەفتەرەکە تا ئەنووسیتەوە. ڕاهێنانی دووەم سێ بۆشایی بوو. زۆر ئاسانە، هەرسێکیمان پڕ کردەوە و هەرسێکیمان وەڵامەکەی نووسی. تۆش لە ناو دەفتەرەکە تا بەو شێوەیە ئەینووسی. تاوانەی داهاتوو بەخواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.